سڵاوتان لێبێت خوێندکارانی پۆلی چوار، بە هیوای سەلامەتی و تەندروستیەکی باش بۆ هەمووتان. بۆ دەرسی ئەم جارەشمان چینە سەر وەحدەی شەشەم وەتەنی. وەتەنی واتە نیشتیمانەکەم. وەتەنی جەمیل کەلجینان، نیشتیمانەکەم جوانە وەکو بەهەشت، یاخو نیشتیمانەکەمان ئەوەنە جوانە ئەڵێی بەهەشتە. فیه سهول واسعە، دەشتایی فراوانی هەیە. تسرح فیها القطعان، چەند مێگەلێکی زۆریشی هەیە. و انهار غزیرە تجری، چەند ڕووبارێکی زۆریشی تیایە. و غابات و ودیان، دارستان و دۆڵیشی تیایە. و شلالات میاه، تاڤگەی ئاویشی تیایە. و اشجار جوز و رمان، داری گوێز و هەناریشی تیایە. اجمل بلاد الدنیا، جوانترین وڵاتی دونیا. وطنی کوردستان، نیشتیمانەکەم کوردستانە. وطنی وطنی جمیل کالجنان فیه سهول واسعە تسرح فیها القطعان وانهار غزیرە تجری وغابات وودیان وشلالات میاه واشجار جوز ورمان اجمل بلاد الدنیا وطنی کوردستان. اقرا وطنی جمیل فیه سهول واسعە تسرح فیها القطعان. خوێندکارانی خۆشەویست ئەم مەوزوعە بخوێننەوە و بینوسنەوە و بە باشیش لەبەری بکەن. وطنی. وطنی جمیل کالجنان وطنی جمیل کالجنان وطنی جمیل کالجنان وطنی جمیل کالجنان فیه سهول واسعە تسرح فیها القطعان وانهار غزیرە تجری وغابات وودیان شلالات میاه اشجار جوز ورمان اجمل بلاد الدنیا اجمل بلاد الدنیا وطنی کوردستان وطنی وطنی کوردستان. باوکەکەم دوای ئەوەی کە ئەو مەوزوعەتان بە باشی لەبەر کرد ئێستا هێن تەمرینەکانی حل ئەکەین بزانین چۆن تەمارینەکانی حل ئەکرێت. استمع جيدا ثم ضع دائرة حول كلمة الواردة في الأنشودة أنشودة وطنی. باوکەکەم تۆ دوای ئەوەی کە بە باشی گوێ لە گۆرانیەکە گرت گوێ لە ئەنشودەکە گرت هەی ئەم تەمارینانە حل ئەکەی. وطنی جمیل ئەم ظلیل کامیان بەڕاست ئەزانی ئەیخەیتە دائیرەیەکەوە. سهول رائعە ئەو واسعە کامیان ڕاستە عەینەن شت لەم دوو کەلیمەی ئەیکەیتە دائیرەیەکەوە. انهار غزیرە ولا وفیرە کامیان ڕاستە ئەیخەیتە دائیرەیەکەوە. اشجار جوز و رمان خوخ و رمان کامیان لە ئەنشودەکەیا هاتووە تۆ ئەوەیان ئەکەیتە دائیرەیەکەوە. بزانین تەمرینی دووەم ئەڵێ چی. اکتب العبارە المناسبە تحت کل صور. باوکەکەم وەکو ئەبینن چوار سوڕەی یاوینەتێ. ئەمە ئەبینین سوڕەی دارستانێکە، دەشتێکی پانە، ئەمیش تاڤگەیە، ئەمیش داری سێو و ڕومانە، ئەمیش ڕووبارە. ئینجا اشجار جوز و رمان، کام لەم سوڕانە اشجار جوز و ڕومانە تۆ لە ژێریا ئەینووسی. انهار غزیرە، کامیان انهار غزیرە؟ سهول واسعە، کامیانە؟ شلالات و میاهین تۆ کامیانە هەر یەکێک لەم عیباراتانە لە ژێر ڕەسمی خۆیا ئەنووسیت. باوکەکەم ئەمەیش جارێ وتمان دوای ئەوەی کە گوێمان لە ئەنشوودەکە گرت چی ئەکەین ئەم کەلیماتانەی یاوینەتی ئەم کەلیماتانە ئەکەین ئەم فەراغانەوە کەلیماتەکان ودیان وەتەنی أنهار شلالات حديقة سهول القطعان أشجار فراغ جمیل کالجنان فیه فراغ واسعە و فراغ غزیرە تجری و غابات و فراغ و فراغ میاه و فراغ جوز و رمان. تۆ ئەم کەلیماتانە هەر یەکێک ئەیکەیتە ئەم فەراغانە بەس بزانین کامیان کەلیماتەکان لە شوێنی مناسبی خۆیان دایانی. ئەم تەمرینەی کەمان هەیە باوکەکەم خۆی نمونەیەکی بۆ حل کردوون ئەڵێ تۆش ئەمانی تر وەکو نمونەکە حلکە سهل واسع چی سهل مفردە بۆ بەچی بە سهول واسع واسعت بۆ بە واسعت تایەکی پێوەنراوە ئێستا تۆ چی ئەکەی باوکەکەم نهر غزير جەمعی نەهر چیە؟ لە ئەنشودەکەشا هەیە تۆ جەمعەکەی ئا لێرەیە ئەنوسی غەزیرەکەی خۆی بۆ نوسی ها غەزیرەت بۆی نوسیتێتەوە ئەم جارەیان بە عەکسەوە جەمعەکەی یاوینەتی ئێمە ئەیگەڕێنیتەوە بۆ مفرەد ئەوتان جەمیلەتون تۆ ئەوتانەکە ئەیکەیتەوە بە مفرەد کە لە ئەنشودەکە هەیە جەمیلەتون عەینە شت ئەها واسعەت واسع ئەی جەمیلەت ئەبێ بەچی؟ واد عمیق جەمعی وادی چیە ئەینوسی عمیقەت ئەبێ بە ئەیکەین بە عمیقە تون تا ئەیکی پێوە ئەکەین قطیع کبیر قطیع جەمعەکەی چیە لە ئەنشودەکە بیدۆزەرەوە بینوسە کبیرە عینە شت ئەمە واسع بۆ واسع ئەی کبیرە ئەبێ بەچی لێرەیە ئەینوسین.